ئەوانەی کەواز زەوی خەڵکیان خوارد لە خزم و لە کەسوکاری خۆمان لە گەورە و لە دەمسپیەکانی خۆمان لە کوێن براکانم لە کوێن تو خوا باوک و باپیری ئێمە کە شەڕەداریان کرد بێ لەسەر زەوی ئێستا لە کوێن کێ بردی شەڕیان کرد بۆ ئێمە و قیامەتی خۆیانیان قورس کرد ئێمە بیخۆین دەیبرای بڕێزم موسڵمانانی خۆشەویست ئەهلی قیبلە ئەی ئەوانەی ئەتانەوێ قیامەتتان ڕۆشن بێ ئێمە کێشە و مەشاکلی تری زۆرمان هەیە لەگەڵ دینەکەمانە با لە بابەتە کۆمەڵایەتیەکانە خۆمان نەڕوخێنین تۆ بزانە ئینسان چەندە بێقەدر بووە بە ناوەی دینی یەکتریەوە یەکتری بکوژرێت بە ناوەی زەوی زار و قەومایەتی و ئەم حدود و ئەو حدود و ئەو وڵات و ئەم وڵات براکەم بە چاوی ئیعتیبارەوە بڕوانە ئینسانەکەی برات تو خۆ ئەگەر ئەو خوشکت بمرێ چ کەسێکێ بتوانێ خوشکێکی تری وەکو ئەوە حەنین و حەنانت بۆ دروست بکاتەوە ئەگەر براکەت فێڵی لێ ئەکەیت و حەقەکەی ئەخۆی ئەگەر ڕۆژێک هات و وەفاتی کرد و جێتی ئێش بەرەو قیامەت ڕۆی چ کاتێکەیە یەکێک بێ تەعویزی ئەو برایەت بۆ بکاتەوە ئەگەر دراوسێکت غەدری لێ ئەکەی عەزیەتی ئەدەی دیوارەکە دەبەیتە ئەولاوە پیسی ئەکەیتە ماڵەکەیەوە ئەگەر هات و ئەو دراوسێیەت مرد هەتا وەکو قیامەت نایبینیتەوە بۆیە ئەپیاوی عاقڵ ئەبێ سەیری بەرامبەر بکا کە ئینسانە ئینسان مەخلوقێکی زۆر گەورەیە وفضلناهم على كثير ممن خلق تفضيلا خواي پروردگار انساني له هموش يك با با پسنترو با گورتر دانا و خليفه خواي لسرزوي جينشيني خواي پروردگار لسرزوي بو ظلم اكيت يك توز دست برو ابراكم